بەرپرسانی لەشکری لوبنانی دەڵێن ئەمڕۆ یەکشەمە بۆمبێک لەنێ ئۆتۆمبیلێکدا لە باشووری لوبنان تەقیوەتەوە و خاوەنە فەلەستینیەکەی بریندار کردووە. دەست بەجێ نەزانراوە کە ئایا چێ ئەو تەقینەوەی لە شاری سەیدا ئەنجامداوە یان ئایا بۆچی محەممەد حەمدانی خاوەنی فەلەستینی کرابوو ئامانج. چەند پارتێکی چەکداری فەلەستینی لە لوبنان نیشتەجێن و لە نێو کەمپەکانی پەنابەرانی ئەو وڵاتەدا هەن. ناکۆچی نێوان ئەم پارتانە لەسەر باڵادەستی ئەو زۆر جار پێکدادانیشی لێ دەکەوێتەوە. بەرپرسێکی ئاسایشی لوبنانی دەڵێت بۆمبەکە لە ژێر کورسی شۆفێری ئۆتۆمبیلەکەدا دانرابوو. تەلەڤیزیۆنی لوبنانیش دیمەنی تەقینەوەی ئۆتۆمبیلەکەی پیشان داوە کە ئاگری تێبەربووە و پیاوانی ئاگرکوژێنەرەوە سەرگەرمی کوژادنەوەی ئۆتۆمبیلە گرتووەکەن.